زۆرن ئەو کەسانەی کە بە ڕێگای زانستی و هونەری هونەری شێوەکاریان نەخوێندووە، بەڵام سەلیقە و خولیایەکی زۆریان بۆ هونەری شێوەکاری هەیە. یەکێک لەو هونەرمەندە شێوەکارە بە ئەزموونانە هونەرمەند ئەحمەد سەیعەلی بەرزنجییە، کە لە ئێستادا لە پێشانگایەکی شێوەکاریدا ئەزموونی 50 تابلۆ یاخود ئەزموونی کارکردنی چەند ساڵێکی خۆی لە پێشانگایەکدا نمایش دەکات. چیرۆک نووس و شێوەکار ئەحمەد سەیعەلی بەرزنجی دوای ئەوەی وەکو خولیایەک بە ماوەی 50 ساڵ سەرقاڵی نەخشاندنی تابلۆ و کاری شێوەکاری دەبێت، دواجار بڕیار دەدات کە بەشێک لە کارە هونەریەکانی لە پێشانگایەکدا بخاتە ڕوو. هەر بۆیە ڕۆژی دووی ئەم مانگا لە هۆڵی ئەم نەسوورەکە یەکەم پێشانگای ئەو چیرۆک نووس و شێوەکارە خۆڕسکە کرایەوە و بەشێک لە کارە ڕیالیستیەکانی نمایش کرد. ئەحمەد سەید عەلی دەڵێت کە ئەو بە شێوەی ئەکادیمی و زانستی و هونەری شێوەکاری نەخوێندووە، بەڵام خولیا و ئارەزووی زۆری بۆ هونەری شێوەکاری وای کردووە کە زیاتر لە 50 ساڵی تەمەنی سەرقاڵی نەخشاندنی تابلۆ بێت و تەنانەتکردنەوەی پێشانگاکەی بۆ بەشێک لە هاوڕێ نزیکەکانی سەرسامکەر ببێت. ئەو خولیای شێوەکاریە کە لە خۆم ئەمبینی هەر لە سەرەتای خەنگن ماوانەیە، ئەتوانم بڵێ مەگەڕێتەوانێ بۆ کاتی ناوەندی و ئامادەیی. زۆر حەزم بە بڵین بە تابلۆکانی بەو تابلۆانەیە کرد کە لە پێشانگاکەنا پیشانیانەیە، و حەزمە کرد لاسایان بکەموانێ. بەڵام وردە وردە کاتێکە دەریست چووم و بووم بە مامۆستا و ئەو قۆناغانەی مامۆستایی و فەرمانبەری و هەتاکونێ ئێستا کە بڕیومە لە لای خۆمەوانێ کاری شێوەکاری مەکرد و تێکەڵاویم هەبوو لەگەڵ زۆر لە شێوەکارەکانی شاری سلێمانیە، بۆ نمونە مامۆستا ئیسمایل خەیات یادی بەخێر بێ، و ئەوە مامۆستام بووە و یەک دوو جاریش وەکو قوتابیەک تێکەڵاوی زۆر تێکەڵاویە بووم، هەتا یەک دوو تابلۆی ڕەنگینی جوانی لە لامە کە پێشکەشی کردووم و هێلکاریەکی دەموچاوی خۆشمی کردووە کە قوتابی بووم. ئەو کاتە فواد جاسم یادی بەخێر بێ یەکێ لە هونەرمەندە واقعیەکانی شار بوو، ئەو برادەرێکی تەواوم بوو لالە عەبدە. ئەوە هەروەها اینجا ئەم هونەرمەندانە بەڕاستی کاریان کردی بۆ سەر من و زۆر سەردانمە کردن و بەرهەمەکانیانمە بینی. لەوانەیە هەندێ لە تابلۆکانم بابەتێکی چیرۆک بێ و نەمتوانی بێ بە چیرۆک دەری بڕم بە بەو تابلۆیە دەرم بڕیوە، چونکە بۆچی هەر چیرۆکێک لە چیرۆکەکان بە تایبەتی و چیرۆکانی کە نووسی و من بەشێکە لە بەشی ژیانی دەوروبەرەکەم، ژیان بمانەوە نەمانوێ سوچێک لە ژیانی چیرۆک نووسی تایە، سوچێک لە تەجروبە و لە ئەزموونی چیرۆک نووسەکەی تایە. بەڵام ئەوەی هەیە لە نووسینی چیرۆکە دەربڕینەکە فراوانترە، دەربڕینەکە زۆر زۆر ئەتوانی چی لە مێشکا بێ و لە خەیاڵا بێت دەری ببڕی، بەڵام لە وێنە کێشانەکانە سنوورەکەی سنووردارە.